جارێک دەڵێن پاریزۆر تێدەچێت، جارێکی دیکە دەڵێن ناوی مردووان دەرنەهێنراوە. ئێستاش دەڵێن مانگی دوو بەفرە بۆ هەڵبژاردن نابێت. بەڵام ئێمە و ئێوەش دەزانین ئەمانە بۆ پارتی وێکێتی هەمووی بیانون. وەرن با من ئەسڵی مەسەلەکەتان پێ بڵێم. بۆچی پارتی وێکێتی لە هەڵبژاردن دەترسن؟ کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق پێشنیازی کردووە هەژدەی شوباتی داهاتوو هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان ئەنجام بدرێت. یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە دوای پێشنیارەکە کەوتە بیانوهێنانەوە لەو ڕۆژەوەی کە کۆمیسیۆن دیاری کردووە. لەتیڤ نێرەوەی ئەندامی سەرکردایەتی یەکێتیە ئەو دەڵێت مانگی شوبات سارد و بەفربارینە بۆ هەڵبژاردن نابێت. ئەو ئەندامی سەرکردایەتی ئەوەندە لە خەمی هاوڵاتیاندایە دەژڵێت هاتوچی نێوان شارەکان بەهۆی بەفربارینەوە لەو مانگەدا دەگیرێت. خەمەکەی ئەو وەکو ئەوەی حزبەکەی زۆر لە خەمی هاوڵاتیان دابێت و لە وەرزە سەرماکاندا نەوتی باشی بۆ خەڵک دابین کردبێت. ئەسڵی مەسەلەی بیانوەکەی یەکێتی ترسیانە لە هەڵبژاردن. بەڵام ناڵێن لەرزوتایان لێهاتووە دەڵێن زستان و خەڵک سەرمایەتی. ترسەکەی یەکێتی ناهەقیش نییە، چونکە ئەو حزبە دڵنیایە لە هەڵبژاردنی ئەمجاری کێبڕگەی یەکەمی دووەمی ناکات، بەڵکو دەبێت چاوی لە سێم و چوارەمەوە بێت. با هەر باسی یەکێتیش نەکەین، با ناڵێن باسی پارتی ناکات. بڕوا بکەن ترسەکەی پارتیش لەوەی یەکێتی کەمتر نییە. بەڵام کە یەکێتی سەرماوسۆڵەی زستانی کردوەتە بیان و جارێ هیچ بۆ ئەو نەماوەتەوە. بەڵام ڕەنگە پارتی بڵێت ئەو کەشتە ساردە کاریگەری لەسەر گەرموگوڕی پرۆسەکە دەبێت. بینی خۆمان بێت دوور نییە پارتی بڵێت بەفر زۆر دەبارێت و جەنگی سارد هەڵدەگیرسێت، وەک ئەوەی وای بیر بکەنەوە کە لە جێوی گەرمدا جەنگی سارد ناکرێت و هەر دەبێت تا ئەژنۆ بەفر بێت. لە 32 ساڵی ڕابردوودا ئەمە جاری یەکەمە کە پارتی وێکێتی ترسیان لە ئەنجامدانی هەڵبژاردن هەبێت و هۆکارەکەشی ترسی سەرەکیانە لە دەستدانی دەسەڵات و دەرکەوتنی هێزی نوێی دیکەیە. ئیتر ئەمە ئەسڵی مەسەلەی ئەم جارەیە و ئەوەش ترسی هەردوو حیزبەکەیە.